بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست جارێکێ گەڕاینەوە لە بابەتێکی نوێ لە زیندەزانی پۆلی 12 ئەویش بریتی دەبێت لە بەندی هەشت بەندی هەشت قوتابیانی خۆشەویست زۆرترین پرسیار لە بەندی هەشت لە وەزاری دێتەوە بە نزیکەی 16 نمرەی بێتەوە بەندی هەشت لە سەرەتادا پێکهاتێ لە چوار کەرت کەرتی یەکەم تایبەتە بە دۆزینەوەی DNA، واتە ئەو بەڵگانەی کە خۆی لەوە دەگرێت کە سێ تاقیکردنەوەی تێدایە کە دەیسەلمێنن DNA بۆ ماوە ماددەیە و هەروەها کەرتی دوو تایبەتە بە پێکهاتەی گەردی DNA، گەردی DNA لە ڕووی پێکهاتەی کیمیاییەوە لە چ پێکهاتیە کە زۆر زۆر گرنگە مابەتەش و هەروەها کەرتی سێ باس لە دووهێند بوونی DNA دەکات واتە DNA چۆن دووهێند دەبێت واتە چۆن زۆر دەبێت لە گەردێکی DNA ەوە دوو گەرد دروست دەبێت چۆن ئەم بۆماوە زانیاریانە لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانەیەکی دیکە. وەروەها کەرتی چواریش تایبەتمەندە بە دروستکردنی پرۆتینەکان، دروستکردنی پرۆتینەکانیش تایبەتمەندە بەو زانیاریانەی کە لە DNA دا هەیە، چونکە DNA بەرپرسە لە دروستبوونی پرۆتینەکان. بەڵێ قوتابیانی خۆشەویست، بابەتی ئەوڕۆمان بابەتی یەکی هەشت کە بریتییە لە دۆزینەوەی DNA، ناوکە ترشەکانی DNA و RNA و دروستبوونی پرۆتینەکان بابەتی گشتییە لە بەندی هەشت کە باس دەکەن، بەڵام کەرتی ئەوڕۆمان باس لە دەکات باس لە دۆزینەوەی DNA دەکات. سەرەتا بەر باس لە دۆزینەوەی DNA بکەین، دەگەڕێینەوە بەندی حەفت. مەندڵ لە بەندی حەفتدا سەلماندی کە زۆرێک لە بۆماوە هۆکارەکان ڕوخسارە سیفەتەکان دەگوازنەوە، واتە ڕوخسارەکان سیفەتی ڕوخسارەکان دەگوازنەوە لە وەچەیەکەوە بۆ وەچەیەکی دیکە، کەواتە بۆماوە هۆکارەکان زۆرێک لە ڕوخسارەکانی زیندەوەر دەگوازنەوە. بۆماوە هۆکارەکان واتە ئەلیلەکان، ئەلیلەکان بەرپرسیارن لە گواستنەوەی ڕوخسارەکان لە زیندەوەرێکەوە بۆ زیندەوەرێکی دیکە، بەڵام بۆ هێلەکان تایبەتە بە گواستنەوەی سیفەتەکان. بەڵێ قوتابیانی خۆشەویست لەم سەردەمەدا زاناکان یعنی مەندڵ بۆی دەرکەوت کە زۆرێک لە هۆکارەکانی بۆماوە ڕوخسارەکان دەگوازێتەوە بەڵام لەم بەندەدا فێری ئەمە دەبیت بزانین ئەم هۆکارە بۆماوەیە چییە واتە ئەم ئەلیلە چییە چۆن ئەم ئەلیلە یاخۆ ئەم هۆکارە ئەم زانیاریانە کۆ دەکاتەوە و چۆن دەیگوازێتەوە لە بەندی ئەو ڕۆماندا باس لەوە دەکەین بزانین هۆکارەکان چنە چۆن ڕوخسارەکان یاخو زانیارەکان لە وەچەیەکەوە بۆ وەچەیەکی کە دەگواستەوە بەڵێ لەم بەندەدا فێری ئەمە دەبیت کە هۆکارە بۆماوەکان چۆن و چۆن ئەم گەردانە زانیاریەکان کۆدەکەنەوە و چۆن دەیانگوازنەوە. لە سەروبردی ئەم زانیاریانە زاناکان باوەڕیان وابوو ئەگەر بتوانن وەڵامی ئەم پرسیارانە بدەنەوە، هۆکارە بۆماوەکان چین کە ڕوخسارەکان چۆن دەگوازرێنەوە؟ لەم سەردەمەدا نەخۆشیەک سەری هەڵدا، نەخۆشی هەوکردنی سییەکان بوو. لە لەندەن نەخۆشیەک سەری هەڵدا، نەخۆشی هەوکردنی سییەکان. لە ماوەی بەدواداچوون بۆ لێکۆڵینەوە لە نەخۆشیی هەوکردنی سییەکان کە لە زیندەوەراندا ڕوودەدات، زاناکان توانیان لێکۆڵینەوە لەسەر هۆکارە بۆماوەکان بکەن و چۆن ئەم هۆکارە بۆماوانە زانیارییەکان کۆدەکەنەوە و چۆنیش دەیگوازنەوە. بەڵێ لە ئەنجامدا سێ تاقیکردنەوەیان ئەنجامداوە لەلایەن زانایەکانەوە، واتە ئەو بەڵگانەی ئەو بەڵگانەی کە دەیسەلمێنن DNA مادەی بۆماوەییە، واتە DNA هۆکارە بۆ گواستنەوەی ڕوخسارەکان لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە یاخو لە زیندەوەرێکەوە بۆ زیندەوەرێکە، سێ تاقیکردنەوەمان هەیە قوتابیانی خۆشەویست، تاقیکردنەوەی یەکەم پێی دەلێن چ؟ تاقیکردنەوەکانی گریڤس یاخو گریبس. لە ساڵی 1928 ئەفسەرێکی ئینگلیزی بە ناوی فرێدریک گریڤس هەڵسا بە لێکۆڵینەوەی لەسەر جۆرێک بەکتریا. لێکۆڵینەوە لەسەر جۆرێک بەکتریا کرد، ئەم بەکتریایەش Streptococcus pneumoniae یە، بەڵێ قوتابیانی خۆشەویست، کە بەرپرسە لە هۆکاری واتە pathogen ی هۆکاری نەخۆشی هەوکردنی سییەکانە. هەندێک جۆری بەکتریای Streptococcus pneumoniae دەبێتە هۆی نەخۆشی هەوکردنی سییەکان لە شیردەرەکاندا. بەڵام لێرە قوتابیانی خۆشەویست زانا گریڤس لێکۆڵینەوە لەسەر ئەم جۆرە بەکتریایە کرد، بۆی دەرکەوت کە دوو جۆر بەکتریا هەیە، یەکیان مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنی سییەکان دەکات، یەکیان مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنی سییەکان ناکات. ئەوەی کە مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنیەکان سییەکان دەکات پێی دەلێن بەکتریای S ی توندڕەو، ئەوی تر پێی دەلێن S ی میانڕەو. کەواتە مەبەستی گریڤس هەوڵدان بوو بۆ پەرەپێدانی کوتاو. لێرەدا قوتابیانی خۆشەویست لێرە مەندڵ کە لێکۆڵینەوەی لەسەر ئەم دوو جۆرە بەکتریایە کرد، هەوڵیدا پێکوتێکی کارا دژی هەوکردنی نەخۆشی سییەکان بدۆزێتەوە، هەروەکو ئاماژەی پێکراوە دەلێ مەبەستی گریڤس هەوڵدان بوو بۆ پەرەپێدانی کوتاو، یانی کوتاوێک دروست بکات بۆ چارەسەری ئەم نەخۆشیە بەکتریایە کە هۆکاری نەخۆشەکەیە. گوتمە قوتابیانی خۆشەویست لە ئەنجامدا بۆی دەرکەوت لە ئەنجامدا لە ئەنجامی ئەم تاقیکردنەوەدا بۆی دەرکەوت کە لە باسی دەکەین ان شاء اللە کە بۆ ماوەمادە واتە بۆ ماوەمادە دەتوانرێت بگوازێتەوە گریڤس نەیگوت DNA چونکە لەم سەردەمەدا باسی DNA نەبوو تەنها بۆ ماوەمادە بوو لە ئەنجامی تاقیکردنەوەکاندا گریڤس بۆی دەرکەوت کە بۆ ماوەمادە توانای هەیە بگوازێتەوە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە واتە لە خانەیەکی مردوو بۆ خانەیەکی زیندوو یاخود لە زیندەوەرێکەوە بۆ زیندەوەرێکە کەواتە ئەوە ئەنجامی دەتوانین بڵێن تاقیکردنەوەکانی گریڤس بوو بۆ ماوەمادە دەگوازێتەوە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە کە بەرپرسیاریشە لە گۆڕان، چونکە بۆ ماوەمادە کاتێک لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانەیەکی دیکە گۆڕانکاری لە خانەی دووەم ڕوودەدات، لە خانەی دووەم گۆڕانکاری بەسەردا دێت، ئەمەش پێی دەڵێن گۆڕان. بەڵێ قوتابیانی خۆشەویست دێینە سەر جۆرەکانی بەکتریای Streptococcus pneumoniae. Streptococcus pneumoniae قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و سەیرکەین. جۆرێکە لە بەکتریایەکان تەماشا دەکەینێ دوو جۆرمان هەیە جۆرێکیان مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنی سیەکان دەکات یەکیان مرۆڤ تووشی هەوکردنی نەخۆشی سیەکان ناکات جۆری یەکەم قوتابیانی خۆشەویست ئەگەر بێت تەماشاکەێن سێ سیفەتمان هەیە لە بەکتریای S واتە پێ دەڵێن S ی توندڕەو تەماشاکەێ Streptococcus pneumoniae P ەکە silent ە ناخندرێتەوە واتە S ی توندڕەو واتە جۆری یەکەم پێ دەڵێن S ی توندڕەو بۆ پێ دەڵێن توندڕەو چونکە مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنی سیەکان دەکات سێ سیفەتی زیادکەرەوەیە قوتابیانی خۆشەویست ئەمە زۆر زۆر گرنگە ئەم سێ سیفەتە کە بزانی سیفەتی یەکەمیان ئەم بەکتریایە سیفەتی یەکەم ئەم بەکتریا مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنی سیەکان دەکات هەوکردنی سیەکان دەکات بەڵێ واتە التهابی قەسەڵات توش دەبێت و سیفەتی دووەمیان ئەوەیە کە بزانین کە زۆر زۆر گرنگە قوتابیان خۆشەویست ئەم بەکتریایە ئەم بەکتریایە بە کەپسولێک دەورەدراوە یعنی دەوری بەکتریاکە ئەگەر بێت و بەکتریاکەی وەرگین بۆ نمونە بە بەکتریاکەیە لە دەرەوە بە چ دەورە دراوە قوتابیانی خۆشەویست بە کەپسولێک دەورە دراوە ئەم کەپسولە بە کەپسولێک دەورە دراوە ئەم کەپسولە ئەمە بەکتریایەکەیە ئەمە چییە ئەمە بەکتریاکەیە لە دەرەوە بە چ دەودرا بە کەپسول ئەم کەپسولە ئەم کەپسولە بەکتریاکە دەپارێزێت لە بەرگیە کۆندامەکانی لەشی مرۆڤ بەڵێ ئەم کەپسولە چ پێکهاتەیە لە فرە شەکرەکان پێکهاتەیە کە زۆر زۆر بەهێزە واتە بەکتریاکە لە هێرشی بەرگریە کۆئەندامەکانی لەشی مرۆڤ دەپارێزێت بەڵێ سێمیان سێم جیاکەرەوە کە هەمانە سێم جیاکەرەوە کە قوتابیان خۆشەویست کە هەمانە لە بەکتریای جۆری توندڕەو بەکتریا توندڕەو گەشە دەکات واتە لە کاتی تاقیکردنەوە لە مختبەردا دەفری پتریشمان هەیە لە کاتی چاندنی لە دەفری پتریش بە شێوەی مۆڵگەی لێوار لووس گەشە دەکات، smooth، واتە لەوە هاتیە بەشێ بە شێوەی چ مامۆستا؟ بە شێوەی مۆڵگەی لێوار لووس گەشە دەکات. کەواتە بەکتریای S ی توندڕەو سێ جیاکەرەوەیە، واتە سێ سیفەتی قوتابیان زۆر زۆر گرنگە بزانن. یەکەمیان، بۆچی پێ دەڵێن توندڕەو؟ چونکە مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنی سییەکان دەکات. دووەمینیان، بە کەپسولێک دەوێتراوە، ئەم کەپسولە پێکهاتیە لە چ؟ لە فرە شەکرەکان کە زۆر زۆر بەهێزە، بە واستەی ئەم کەپسولە خۆی دەپارێزێت لە بەرگریە کۆئەندامەکانی لەشی مرۆڤ، ئەوە دوو. سێیەمیان، ئەم بەکتریا لە کاتی چاندنی لە تاقیگەدا لە دەفری پتریشدا بە شێوەی مۆڵگەی لێوار لووس دەردەکەوێت، کەواتە smooth ەکە هەر لەوێ هاتیە، واتە جۆری S. بەڵێ جۆری دووەممان هەیە، جۆری دووەم قوتابیانی خۆشەویست ئەویش چیە؟ بەکتریای چیە؟ میانڕەو. ئەم میانڕەوە واتە R بەکتریای جۆری میانڕەو بێزیان لە جۆری R ناودەبێت ئەم بەکتریایە بەوە جیا دەکرێتەوە لە یەک لە سیفەتەکانی کەپسولی نییە واتە ئەم بەکتریایە گەر بێت و سەیرکەین قوتابیانی خۆشەویست ئەمە ئەم بەکتریایە ئەم بەکتریایە لە دەرەوە بە هیچ کەپسولێک دەرەوە نەدراوە کەپسولی نییە ئەمە کەپسول نییە. دووەمیان، لە کاتی چاندنی لە دەفری پتریشدا بە شێوەی مۆڵگەی لێوار چ، rough، واتە چ؟ واتە زبر دەردەکەوێت. خاڵی دووەم. وە هەروەها خاڵی سێیەمیش کە هەمانە مرۆڤ تووشی نەخۆشی ناکات. کەواتە سێ سێ خاڵی زۆر زۆر گرنگمان هەیە. یەکەمیان، مرۆڤ تووشی نەخۆشی هەوکردنەکانی سییەکان ناکات واتە بێ زیانە. دووەمیان، کەپسولی نییە. سێیەمینیان، لە کاتی چاندنی لە دەفری پتریش لە تاقیگەدا بە شێوەی مۆڵگەی لێوار زبر دەردەکەوێت. ئەم سێ خاڵە زۆر زۆر گرنگە. بەڵێ. دێنە سەر پرسیارێکمان هەیە دەڵێ بۆچی تیرەی جۆری S بەکتریا دەتوانێت ببێتە هۆی نەخۆشی لە شیرەکان بەڵام جۆری R ناتوانێت چونکە جۆری بەکتریای S ی توندڕەو ئەمە بە کەپسولێک دەرۆدراوە دەتوانێت پارێزگاری لە خۆی بکات دژی کۆئەندامی بەرگری لەشی مرۆڤ کەواتە خۆی دەپارێزێت واتە مرۆڤ تووشی نەخۆشی دەکات بەڵام بەکتریای جۆری R ئەمانە لەبەرەوەی کەپسولی نییە دەتوانێت کۆئەندامەکانی لەشی مرۆڤ بەشەریدا زاڵ بێت کەواتە بێزیانە مرۆڤ تووشی نەخۆشی ناکات دێنە سەر تاقینەوەکان لە تاقینەوەکاندا باس لە تاقینەوەکانی گریڤز دەکەین قوتابیانی خۆشەویست سەیرکەن ئامانج لە تاقینەوەکانی گریڤز چییە چۆن بۆ ماوەمادە ناڵێن DNA چونکە ئێستا DNA لێرانە نەبوو بەس بۆ ماوەمادە چۆن بۆ ماوەمادە دەگوازێتەوە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە واتە گواستنەوەی بۆ ماوەمادە و هۆکارە بۆ بەرپرسیارن لە گۆڕانەکان سەرەتا تاقینەوەی یەکەم قوتابیانی خۆشەویست ئەگەر بێت تەماشا وێنەکەی کەن لە وێنەکە زۆر زۆر بە جوانی وازح دیارە بەڵێ سەیرکەن لە وێنەیدا گریفس هەستا دوو جۆرە بەکتریای هێنا هەردوو جۆرە بەکتریا هێنا بەجیا لەگەڵ مشکدا تووشی مشکەکانی کرد یەکەمیان جۆری بەکتریای S بەکتریای S ی چ میانڕەو لە تاقیگەدا تاقیکردنەوە یەکەم مشکێکی هێنا ئەم مشکەی کوتا بە چ بە خانەکانی جۆری R ی میانڕەو R ی میانڕەو ئەمە دەزانین مرۆڤ تووشی نەخۆشی ناکەن کەواتە لە ئەنجامدا سەیریکەن مشکەکە بە زیندووی ماوە کەواتە لێرانە قوتابیانی خۆشەویست لێرە مشکەکە بە چ ماوە لێرانە مشکەکە بە زیندووی ماوە بەڵێ. تەماشا دەکەین لێرەنا مشکەکە چووە مشکەکە لێرەنا زیندووە بۆچی زیندووە چونکە R ەکە میانڕەوە مشکەکە نەکوشت لە ئەنجامدا مشکەکان نەکوشتنەوەتە مشکەکان زیندوو بوون کەواتە لێرەنا مشکەکان هەر بە زیندوویی مانەوە لە تاقیکردنەوەی دووەمدا ئەو جارە جۆری بەکتریای جۆری دووەمی هینا بەکتریای جۆری دووەم بریتیە لە S کە ئەمە توندڕەوە هەستا مشکەکەی پێکوتا کەواتە لە حاڵەتی یەکەمدا لێرەنا ئەو مشکی مشکی یەکەمی کوتا بە جۆری بەکتریای R لە ئەنجامدا مشکەکان زیندوون بەڵام لە تاقیکردنەوەی دووەمدا بە مشکی دووەمی کوتا بە چ بە بەکتریای جۆری S کە توندڕەوە لە ئەنجامدا بینی مشکەکان مردوون کەواتە لێرانە مشکەکە چی لێهات مشکەکە مرد کەواتە لە ئەنجامدا مشکەکان مردن بەڵێ قوتابیان خۆش تاقیکردنەوەی سێیەم هەستا چی کرد ئەم زانایە مشکێکی سێیەمی هینا کوتای بە چ کوتانی مشکەکان بە چ؟ بە بەکتریای جۆری S، بەڵام ئەم بەکتریایە جۆری S ە بە گەرمی کوشت، تەماشاکەی کوشتنی خانەکانی S بە گەرمی، کەواتە بەکتریای جۆری S هەستا بە گەرمی کوشتی، کوشتنی خانەکانی S بە گەرمی، پاشان مشکەکەی پێکوتا، کە مشکەکەی پێکوتا دیتی مشکەکان لێرانە زیندوون، کەواتە لێرە ئێمە سەیر دەکەین بۆچی لە تاقیکردنەوەی دووەمدا بەکتریای جۆری ئێ مشکەکەی کوتا بە بەکتریای جۆری S ی زیندوو مشکەکە مرد، بەڵام لە تاقیکردنەوەی سێیەمدا بە هەمان جۆری بەکتریای مشکەکە کوتا بەڵام مشکەکە لێرە زیندوو بوو لەبەرئەوە لێرانە کوشتنی خانەکانی S بە گەرمی کەواتە بەکتریای جۆری S ی بە گەرمی کوشت کەواتە گەرمی کاری کردە کردە چ سەر پێکهاتەی ئەنزیم و وە هەروەها پرۆتینەکانی با بڵێن جۆری بەکتریاکە کەواتە بەکتریاکە لێرە ناچالاک بوو بۆیە مشکەکە هەر بە زیندووی ماوە لە ئەنجامدا خانەکانی S کە بە گەرمی کوژرابوون مشکەکەیان نەکوشت کەواتە ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست بزانین لە کاتی کوشتنی خانەکانی S بە گەرمی پاشان کوتانی مشکەکە بە بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوە، مشکەکان لێرە زیندوون. واتە مشکەکان لێرە چنە؟ مشکەکان زیندوو بوون. بۆچی زیندوو بوون؟ چونکە تەماشا دەکەین لێرەدا مشک بەکتریای جۆری S بە گەرمی کوژراوە. زۆر باشە. لە تاقیکردنەوەی چوارەم کە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست، ئەم زانایە هەستا چی کرد؟ هەستا بەکتریای جۆری S کە بە گەرمی کوژرابوو، تێکەڵی بەکتریای جۆری R ی کرد، زیندوو، ئەمە زیندووە. لە ئەنجامدا مشکەکەی کوتا بەم تێکەڵەیە بەم تێکەڵەیە یانی لێروکانە لە تاقیکردنەوەی سێیەم چوارەمدا هەستا بەکتریای S لەگەڵ چ لەگەڵ R ی تێکەڵ کرد بەڵام بەکتریای S ەکە بە گەرمی کوژرابوو لە ئەنجامدا مشکەکانی کوتا بەم تێکەڵەیە بەڵام لە ئەنجامدا بینیمان سەیرکە مشکەکان چی لێهاتن مشکەکانیان کوشت کەواتە لێرەدا بەرەنجامەکە بۆ ماوەمادە لە خانەکانی S کە بە گەرمی کوژرابوون دەبنە هۆی گۆڕان لە خانەکانی R، خانەکانی R یش گۆڕا، کەواتە لە تاقیکردنەوەی چوار پێمان دەڵێ کە بۆ ماوەمادە توانای گواستنەوە هەیە لە خانەیەکی مردووەوە بۆ خانەیەکی زیندوو، چونکە بۆ ماوەمادەی S کە بە گەرمی کوژرابوون بۆ ماوەمادەکە گواستراوە بۆ کێ؟ بۆ R لەناو خانەکانی R دا بۆ ماوەمادەکە وای کرد کە خانەکانی R لە میانڕەوەوە واتە لە بێزیانەوە بگۆڕن بۆ چ؟ بۆ توندڕەو. کەواتە هۆکاری گۆڕانی R ی میانڕەو بۆ توندڕەو بوونی ئەو مادە بۆماوەییەیە کە لە خانەکانی S دا هەبوو گواستراوە بۆ خانەکانی R. لە ئەنجامدا زانا گریفس بۆی دەرکەوت کە بۆ ماوە مادە توانای گواستنەوەی هەیە لە خانەیەکی مردوو بۆ خانەیەکی زیندوو و بۆ هۆی گۆڕان لە خانە لە خانە زیندووەکە کەواتە لێرانە بۆ ماوە مادە بەرپرسی گۆڕانە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە بەڵێ قوتابیانی خۆشەویست دێنە سەر ئەم تێبینە دەربارەی تاقینەوەکان لە تاقینەوەکەیدا فرید گریڤس خانەی بەکتریای جۆری S ی و خانەی بەکتریای R ی بەکارهێنا بۆ دەرخستنی ئەوەی کە بۆ ماوە دەتوانێت گواستنەوەی هەیە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە بەڵێ کە لە سەرەتا باسمان کرد ئەم زانایە دوو جۆر بەکتریای هینا بەکتریای R ی میانڕەو لەگەڵ بەکتریای R ی S ی توندڕەو بۆ ئەوەی بەدەر بێخت ئایا بۆ ماوە مادە توانای گواستنەوەی هەیە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە لە تاقیکردنەوەی چوارەمدا کە زۆر زۆر گرینگە قوتابیانی خۆشەویست کوشتنی مشکەکان سەبەبی کوشتنی مشکەکان چ بوو مامۆستا تەماشاکەی لە تاقیکردنەوەی چوارەمی گریڤزدا بۆیە مشکەکان مردن یعنی سەبەبی مردنی مشکەکان چ بوو بۆ ماوە هۆکارێک بوو کە لە خانەی S ی توندڕەوە گواستراوە بۆ خانەی R ی میانڕەو، R ی میانڕەوی گۆڕی بۆ توندڕەو، کەواتە سەبەبەکە ئەوەیە، بەڵام لێرانە بۆ ماوە مادەکە سەبەبی بوو کە بووە هۆی گۆڕینی R ی میانڕەو بۆ R ی توندڕەو، کەواتە گریڤز سەلماندی بۆ ماوە مادە توانای گواستنەوە هەیە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە و هەروەها لە زیندەوەرێکەوە بۆ زیندەوەرێکی دیکە، ئیتر ئەمە خانەیەکە لە خانەی مردوو بۆ خانەی زوو، ئەمەش پێی دەڵێن چ؟ پێی دەڵێن گۆڕان. کەواتە گۆڕان چییە؟ بریتییە لە کرداری گواستنەوەی بۆماوە مادە لە خانەیەکی مردوو بۆ خانەیەکی زیندوو یاخو لە زیندەوەرێکەوە بۆ زیندەوەرێکی دیکە. ئەمە دەربارەی تاقیکردنەوەکانی گریڤز بوو قوتابیانی خۆشەویست. بەڵێ. دێنە سەر. گریڤس چۆن سەلماندی کە هۆکارە بۆماوەکان بەرپرسن لە گۆڕانکارییەکان؟ تازە باسمان کرد، گریڤس لەم چوارتواقیردنەوەیەدا بۆی دەرکەوت کە خانەی بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوبوون، ئەمە زۆر زۆر گرینگە لە پرسیاری وزاریش سەیری کە قوتابیانی خۆشی ئەمە پرسیارێکی گرینگە گەر بێت و سەیری کەین لێرانەدا دەرێ گریڤس چۆن سەلماندی چۆن سەلماندی کە هۆکاری بۆماوەیی بەرپرسە لە گۆڕانەکانی بەکتریا؟ گریڤس لەم چوارتواقیردنەوەدا بۆی دەرکەوت کە بەکتریای جۆری S توندڕەوەکە کە بە گەرمی کوژرابوون بۆ ماوە هۆکارێکیان لە ناو خانەی بەکتریای بێزیاندا پەیدا کرد واتە بەڵا کرد کە بووە هۆی گواستنەوەی توانای تووشکردن بە نەخۆشی لە خانەی توندڕەوە بۆ خانەی میانڕەو ئەمەش پێی دەرێن چ؟ ئەمەش پێی دەرێن گۆڕان واتە گۆڕان کرداری گواستنەوەی بۆ ماوە مادەی لە خانەیەکی مردوو بۆ خانەیەکی زیندوو یان لە زیندەوەرێکەوە بۆ زیندەوەرێکی دیکە بەڵام ئەوەی لێرە گرینگە قوتابیانی خۆشەویست کوشتنی خانەکانی S بە گەرمی ئایا کاردەکاتە سەر بۆ ماوەمادەی جۆری بەکتریا S؟ نەخێر قوتابیانی خۆشەویست، کوشتنی خانەکانی S بە گەرمی تەنها کاردەکاتە سەر پێکهاتەی بەکتریاکە واتە پڕۆتینەکان و ئەنزیمەکان، کارناکاتە سەر بۆ ماوەمادەکەی، بۆیە بۆ ماوەمادەکە هەر بە زیندووی دەمێنێتەوە واتە یانی بۆ ماوەمادەکە هەر دەمێنێتەوە. ئایا کوشتنی بەکتریا بە گەرمی کاردەکاتە سەر بۆ ماوەمادە؟ لە وەڵامدا دەرێین نەخێر کار ناکاتە سەر بۆماوەمادە بەڵکو تەنها کار دەکاتە سەر پرۆتینەکان و وەروەها ئەنزیمەکان و شێوەی بەکتریاکە دەگۆڕێت. بەڵێ ئەلێرە پرسیارێکمان هەیە قوتابیان، تاقینەوەکانی بۆشایی توانای گواستنەوەی بۆماوەمادەیە لە خانەیەکی بەکتریاوە بۆ خانەیەکی دیکە، کەواتە لێرە تاقینەوەی یەکەم ڕاستە تاقینەوەی گریڤسمان هەیە. پرسیارێکی کەمان هەیە قوتابیانی خۆشەویست، دەرێ گریڤس لەو چوار تاقینەدا بۆی دەرکەوت کە خانەکانی بەکتریای جۆری S کە بە گەرمی کوژرابوون بۆماوە هۆکارێکیان لەناو بەوەڵا کرد کە بۆ هۆی گواستنەوەی توانای توشکردن بە نەخۆشی بەڵێ ئەمە هەمومان دەزانین کە لە چوار تاقینەکەدا بۆمان دەرکەوت کە بەکتریای جۆری S بۆ ماوە هۆکارێکی لە ناو خانەی R ی بێزیاندا پەیدا کرد کە بۆ هۆی گۆڕانی خانەی R لە میانڕەوە بۆ توندڕەو بۆیە لێرە وەڵامی B بەڕاست دادەنرێت بەڵێ قوتابیان خۆشەویست ئەمە دەربارەی تاقیکردنەوەکانی تاقیکردنەوەکانی گریڤس. دێینە سەر دووەم تاقیکردنەوە، تاقیکردنەوەکانی ئاڤەریە. تاقیکردنەوەکانی ئاڤەری هەر پەیوەندی بە تاقیکردنەوەکانی گریڤس هەیە، کەواتە لە تاقیکردنەوەکانی گریڤس قوتابیانی خۆشەویست بۆمان دەرکەوت کە بۆ ماوە مادە توانای گواستنەوەی هەیە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە، هەروەک ئەو تاقیکردنانەوەی کە ئەنجامیدا، بەڵام گرنگترین تاقیکردنەوەی کە لە چوارەم بوو، تاقیکردنەوەی چوارەم بوو کە زۆر زۆر گرنگ بوو، ئەمە سەلماندی کە بۆ ماوەمادە توانای گواستنەوەی هەیە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە، بۆیە بۆ ماوەمادەی خانەکانی S کە بە گەرمی کوژرابوون بۆ ماوە هۆکارێکیان ناو خانەکانی R ی بێزیاندا پەیدا کرد، لە ئەنجامدا R ی بێزیان واتە میانڕەو گۆڕا بۆ R ێکی توندڕەو، بۆیە توانی مشکەکان بکوژێت. تاقیکردنەوەی دووەم چمان هەیە قوتابیانی خۆشەویست، ئەویش تاقیکردنەوەی ئاڤەریە، هەر تەواوکەری دەتوانین برێن تاقیکردنەوەکانی گریڤس دادەنرێت چونکە لێکۆڵینەوە لەسەر تاقیکردنەوەکانی گریڤس ئەنجامدا لەم تاقیکردنەوەدا ئاڤەری سەلماندی کە DNA بۆ ماوەمادەیە لە بەکتریا بەڵام لە سەردەمی گریڤسدا DNA مان نەبوو بەس بۆ ماوەمادەمان نەبوو بەس ئەوەندەی سەلماندی کە بۆ ماوەمادە توانای گواستنەوەی لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە بەڵام لە تاقیکردنەوەکانی گریڤس سەلماندی کە DNA مادەی بۆماوەییە یانی چۆنی سەلماند؟ ئەمم ئاڤری سەلماندی کە ئەو بۆماوە هۆکارەی کە لە S ەوە گواستراوە بۆ ناو R ئەمە DNA یە. لە تاقینەوەکاندا ئەویش هەستا چی بەکارهێنا لە تاقینەوەکاندا؟ دەرێ لە سەرەتای سەدەکانی سەدەی بیستەمدا لێکۆڵەرێکی ئەمریکی بە ناوی ئۆزوالد ئاڤری و هاوەڵەکانی تاقیکردنەوەیەکیان ئەنجامدا بۆ زانینی ئەگەری ئەوەی ئەمە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست ئەگەری ئەوەی کە ڕەگەزی گۆڕاو لە تاقیکردنەوەکانی گریڤس یانی ڕەگەزی گۆڕاو تاقینەوەکانی گریڤس چیە یانی R ی میانڕەو کە گۆڕا بۆ توندڕەو ڕەگەزە گۆڕاوەکە ئایا پرۆتین بوو واتە واتە ئەو مادەیەی کە لە S ەوە گواستراوەتەوە بۆ R ئایا پرۆتینی S ەکەیە یان RNA کەیە یان DNA یە کەواتە ڕەگەزی گۆڕاو لە چێ لە R ی میانڕەو بۆ توندڕەو کە لە S ەوە گواسترا ئایا پرۆتینەکەی S ە گواستراوەتەوە یان RNA کەیە یان DNA کەیە لە ئەنجامدا هەستا سێ تاقیکردنەوەش ئەنجامدا باسی دەکەین بەڵێ قوتابیانی خۆشەویست سەلماندیان کە DNA بۆ ماوەمادی لە بەکتریادا لە تاقیکردنەوەی یەکەمدا سەیر دەکەین لێرانە قوتابیانی خۆشەویست ئەم زانایە زانا ئاڤری هەستا سێ ئەنزیمی هەڵوەشێنەری بەکارهێنا بە جیا تووشی هەر سێک جۆری بەکتریا کرد کەواتە سێ تاقیکردنەوەمان لێرە هەیە یەکەمیان ئەنزیمی هەڵوەشێنەری proteinase ی بەکارهێنا بۆ هەڵوەشانەوەی پرۆتین لە چ؟ لە بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوە. دووەمینیان بە ئەنزیمی هەڵوەشێنەی RNase بەکارهێنا بۆ هەڵوەشانەوەی RNA لە بەکتریای S کە بە گەرمی کوژراوە و لە تاقیکردنەوەی سێیەمدا DNase ی بەکارهێنا واتە ئەنزیمی هەڵوەشێنەی DNA بەکارهێنا بۆ هەڵوەشانەوەی گردی DNA لە بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوە. هەر سێ تاقیکردنەوەکان لێرە نووسراوەتەوە، یەکسەر دەچینە سەر وێنەکە، لەسەر وێنەکە زانیارییەکان دەخەینە ڕوو. بەڵێ سەیرکەن قوتابیانی خۆشەویست ئەمە وێنەکەیە دەربارەی. تاقیکردنەوەکانی ئاڤەری. سێ تاقیکردنەوەمان ئەنجامدا، تاقیکردنەوەی یەکەم، دووەم و هەروەها سێیەم. گۆتمان لە تاقیکردنەوەی سێیەم یەکەمدا ئەنزیمی هەڵوەشێنەری واتە چ مامۆستا دەبێتە هۆی هەڵوەشانەوەی پرۆتینەکان لە بەکتریا. ئەمە بەکتریایەکەیە قوتابیانی خۆشەویست، ئەمە بەکتریای جۆری S ە هەروەکو ئاماژەی پێکرایە. ئەمە بەکتریایەکە چیە؟ ئەمە بەکتریای S ە، S، کە بە گەرمی کوژراوە، کە بە گەرمی کوژراوە ئاماژەی پێکراوە. ئەم بەکتریای S ە کە بە گەرمی کوژراوە هەستان چمان کرد قوتابیانی خۆشەویست سێ بەکتریامان هینا، بەکتریای یەکەم، بەکتریای دووەم و هەروەها بەکتریای سێیەم. لە بەکتریای یەکەمدا ئەنزیمی هەڵوەشێنەری proteinase مان بەکارهینا، کەواتە ئەنزیمەکەمان خستە ناو بەکتریای S کە بە گەرمی کوژراوە. لە ئەنجامدا بینیمان ئەمە لە بەکتریای جۆری S سێ شتێ ئەگەری گواستنەوەی هەبی لە S ەکەوە بۆ RNA یان پرۆتینەکەیە یان RNA کەیە یان DNA یەکەیە بۆیە ئێمە سێ تاقیکردنەوە ئەنجام دەین واتە سێ ئەنزیمی هەڵوەشێنەر بەکاردێنین بە جیا بۆ کێ بۆ بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوە لە تاقیکردنەوەی یەکەمدا قوتابیانی خۆشەویست چمان بەکارهێنا ئەنزیمی هەڵوەشێنەری proteinase مان بەکارهێنا، proteinase واتە چ؟ واتە بۆ لەناوبردنی پرۆتین. لە ئەنجامدا کاتێک ئەو ئەنزیمەمان هاویشتە ناو ئەم بەکتریایە، ئەم بەکتریا پرۆتینەکان هەڵدەوەشێتەوە. کەواتە ئەوەی مایتەوە چ مایتەوە؟ تەنها RNA و وەروەها DNA کە مایتەوە. کەواتە ئێستا ئەم بەکتریایە چییە؟ بەبێ بوونی چ؟ لێرە نا، بەبێ بوونی پرۆتین. کەواتە لێرە و کانەدا پرۆتین لەم بەکتریایە نییە. پاشان پاشان بەکتریای جۆری S تێکەڵمان کرد لەگەل چ؟ لەگەڵ لەگەڵ R لەگەڵ R ی میانڕەو تێکەڵەیەکمان دروست کرد. بەکتریای جۆری S تێکەڵمان بە بەکتریای R کرد. تێکەڵەیەک دروست بوو. بەڵام نابێت لەبیرمان بچێت بەکتریای جۆری S پرۆتینەکەی نەمایە هەڵوەشایتەوە. بۆ؟ چونکە ئەنزیمی هەڵوەشێنەرمان بەکاری نایە. ئەوەی مایتەوە قوتابیانی خۆشەویست دووانە، RNA و DNA یەکەیە. کاتێ بەکتریای جۆری S مان تێکەڵ بە خانەکانی جۆری R کرد، لە ئەنجامدا مشکەکەمان پێکوتا. کەواتە کوتانی مشک بە چ؟ کوتانی مشک بە تێکەڵەکە. بە چ؟ بە تێکەڵەکە. قوتابیانی خۆشەویست تێکەڵەکە لە چ پێکهاتیە؟ لە بەکتریای جۆری R و و هەروەها بەکتریای جۆری S، بەڵام بەکتریای جۆری S RNA و DNA تێدایە بەڵام بێ پرۆتینە. لە ئەنجامدا لە ئەنجامدا بینیمان مشکەکان چی هات؟ مشکەکە مشکەکەیان کوشت، کەواتە لە ئەنجامی کوتانی مشکەکە بە تێکەڵەکە مشکەکە کوژرا، کەواتە مردنی مشکەکە بەرئەنجام لێرانە بەرئەنجام بۆمان دەرکەوت پرۆتین بەرپرس نییە لە گۆڕان، پرۆتین لێرە بەرپرس نییە، بۆ؟ چونکە ئەگەر بێت و مشکەکە زیندوو بایە لەوانەیە بمان گوتبا پرۆتین، کەواتە لەبەرئەوەی کوتاوەکە با بڵێین تێکەڵەکە پرۆتینی تێدا نییە مشکەکەش کوژرا، کەواتە لێرە بۆ ماوە هۆکارەکە گواستراوە بۆ ناو بۆ کێ؟ بۆ ناو R ەکە بۆ توندڕەو. کەواتە لێرە R ەکە لە میانڕەوە بۆ توندڕەو. کەواتە ئەمە تاقیکردنەوەیەکەم دەیسەلمێنێت کە پرۆتین بۆ ماوە مادە نییە. بۆ؟ چونکە مشکەکە بەبێ بوونی پرۆتینەکە کوژرا. بەڵام تەجروبەی دووەم تەماشا دەکەینێ ئەو جارە ئەنزیمی هەڵوەشێنەری RNA مان بەکارهینا. قوتابیانی خۆشەویست ئەنزیمی RNase واتە مشکەکەمان ئەنزیمی هەڵوەشێنەری RNA مان بەکارێنێ بۆ بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوە. لە ئەنجامدا ئەم بەکتریایە ئەوەی مایتەوە پرۆتین هەیە لەگەڵ چ؟ لەگەڵ DNA. بەڵام دەبێ بزانین لێرانە RNA نییە، کەواتە لێرە چمان هەیە؟ RNA نییە. لە ئەنجامی تێکەڵکردنی بەکتریای جۆری S لەگەڵ بەکتریای R دا تێکەڵێکمان دروست بوو. پاشان کوتانی مشکەکە بە چ؟ بە بە تێکەڵەکە. کاتێک مشکەکە بە تێکەڵەکە دەکوتن تێکەڵەکە پێکهاتیە لە بەکتریای جۆری S بەڵام تەنها پڕۆتین و DNA تێدایە بەڵام RNA تێدا نییە. تێکەڵمان بە R کرد. R ەکە زیندووە، میانڕەوە. لە ئەنجامدا بینیمان مشکەکەمان پێکوتا بەو تێکەڵەیە مشکەکەیان کوشت. کەواتە لێرە مشکەکە کوژرا. مشکەکە نما. کەواتە مادام مشکەکە لێرە کوژرا، ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە RNA یش مادەی بۆماوەیی نییە، بەرپرس نییە. بەرپرس نییە. چونکە ئەگەر بێت و RNA تێدایە لەوانە گۆڕانکاریشکە ڕوودات. کەواتە لێرە قوتابیان لە تاقیکردنەوەی یەکەم و دووەم بۆمان دەرکەوت نە پرۆتین و هەروەها نە RNA مادەی بۆماوەیی نییە. چونکە ئەمانە بەبێ بوونی وان یعنی بەبێ بوونی وان مشکەکان کوژان کەواتە کەواتە لێرانە بەهۆی بوونی ئەنزیمی هەڵوەشێنەری پرۆتین و هەروەها ئەنزیمی هەڵوەشێنەری RNA کە زانیمان هەریەکە لە پرۆتین و و هەروەها RNA مادەی بۆماوە نییە هاتنە سەر تەجروبەی سێیەم تاقیکردنەوەی سێیەم قوتابیانی خۆشەویست ئەنزیمەکمان بەکارهێنا ئەویش ئەنزیمی DNase بۆ هەڵوەشانەوەی DNA لە ناو بەکتریای جۆری S کە بە گەرمی کوژراوە. کەواتە تاقیکردنەوەی سێیەم تەماشا دەکەینێ مایتەوە پرۆتین و RNA ماینەوە لەوام لێرانە ئەوەی نەمایە بەبێ چ کەواتە لێرانە بەبێ DNA کەواتە لێرانە لە تەجروبەی سێیەم DNA مان نییە پاشان بەکتریای جۆری S دووبارە تێکەڵمان کرد بە R کوتانی مشک بە چ دووبارە کوتانی مشک بە تێکەڵەکە. بە تێکەڵەکە. لە ئەنجامدا بینیمان مشکەکان زیندوون. قوتابیانی خۆشەویست تەماشا دەکەین تاقیکردنەوەی سێیەم زۆر زۆر جیاوازە لە تاقیکردنەوەی یەکەم و دووەم. لێرانە مشکەکانیان نەکوشت. کەواتە زیندووبوونی مشکەکان بەڵگەیە لەسەر ئەوەی کە کە DNA مادەی بۆماوەیە. بۆ؟ چونکە لێرانە ئێسەکە ئێسەکە پرۆتینەکە و RNA کەمان تێکەڵی بە R کرد بەڵام DNA کە نەمابوو. کەواتە بۆیە مشکەکان زیندوو بوون. زیندووبوونی مشکەکان بەڵگەیە لەسەرەوەی کە DNA مادەی بۆماوەیە لە چێ؟ لە خانەدا. واتە DNA مادەی بۆماوەیە لە جۆری بەکتریای S کە گوازرابۆوە بۆ چێ؟ R R ەکەی گۆڕی بۆ بۆ لە میانڕەوە بۆ توندڕەو. کەواتە ئەم بەڵگەیە پێمان دەڵێ کە DNA مادەی بۆماوەیە لە بەکتریا. ئەمە دەربارەی تاقیکردنەوەکانی ئاڤری بوو. کەواتە ئاڤری سەلماندی کە DNA مادەی بۆماوەیە لە بەکتریادا. سەیرکە قوتابیانی خۆشەویست سەیری ئەم پرسیارە کەن. چۆن لێکۆڵینەوەکانی ئاڤری و هاوەڵەکانی ڕوونی کردەوە کە DNA بەرپرسە لە گۆڕان لە بەکتریادا؟ ئاڤری تاقیکردنەوەکەیدا ڕوونی کردەوە کە ئەنزیمەکانی هەڵوەشێنەری DNA نەیانهێشت گۆڕان ڕووبدات. بەڵێ قوتابیانی خۆشەویست تەماشاکەیە ئەنزیمی هەڵوەشێنەری DNA هۆکار بوو کە بتوانین بزانین DNA مادەی بۆماوەیە لە چ؟ لە بەکتریادا. بەڵام ئەنزیمی هەڵوەشێنەری پرۆتینیز و هەروەها RNase ئەمانە سەلماندیان کە نە پرۆتین و نە RNA مادەی بۆماوەی نییە لە بەکتریادا. هەروەکو ئەم پرسیارەی سەیرکەن لە تاقیکردنەوەکانی ئاڤریدا ئەو کاتەی خانەکانی R گۆڕان بۆ چ؟ قوتابیانی خۆشەویست ئەو کاتێک کە خانەکانی R گۆڕان بۆ توندڕەو ئەو کاتێک خانەکانی R گۆڕان بۆ خانەکانی S و مشکەکەیان کوشت، مشکەکانیان کوتا بە تێکەڵەکە، بینیان ئە خانەکانی S ی بە گەرمی کوژرابوون، خانەکانی R ی زیندوو بەبێ بوونی چ؟ یعنی بەبێ بوونی ئەو دوو مادەیە، واتە کەواتە ئایا قوتابیان خۆش دەوێت بابەتێکی زۆر زۆر گرنگ هەیە لە چ کاتێکدا لە چ کاتێکدا مشکەکان مردن لەو دوو کاتەدا مردن کاتێک کە ئەنزیمی هەڵوەشێنەری proteinase و ئەنزیمی هەڵوەشێنەری RNase مان بەکارهێنا بۆ؟ چونکە لەم دوو حاڵەتەدا DNA لە بەکتریای جۆری S گوازرایەوە بۆ بەکتریای جۆری R بەڵام لە چ کاتێکدا مشکەکان نەمردن لە کاتی بەکارهێنانی ئەنزیمی هەڵوەشێنەری DNase کەواتە ئەم دوو تێبینە زۆر زۆر گرنگە لە کاتی بەکارهێنانی ئەنزیمەکانی هەڵوەشێنەری RNase و وهەروەها proteinase مشکەکان لێرانە کوژران، کەواتە بەڵگەیە کە ئەم دوو مادەیە پرۆتین و RNA مادەی بۆماوەی نییە، بەڵام لە کاتی نەکوژرانی واتە زیندووبوونی مشکەکان بەڵگەیە کە ئەنزیمی هەڵوەشێنی DNase مان بەکارهێنا کە DNA مادەی بۆماوەیە لە بەکتریادا. بەڵێ سەیری ئەم پرسیارە دەکەی قوتابیانی خۆشەویست ئاگاداربە هەر ئەوەی تازە شەرحمان کرد نەفسی پرسیارە دەلێ لەوانەیە خانەکانی بەکتریای R S نەتوانێت خانەکانی R بگۆڕێت بۆ خانەکانی S و نەتوانێت مشکەکە بکوژێت لە چ کاتێکدا تێکەڵ بە ئەنزیمی هەڵوەشێنەری DNA بکرێت کەواتە بەکتریای S ناتوانێت R بگۆڕێت بۆ توندڕەو کاتێک S ئەنزیمی تێکەڵ بە ئەنزیمی هەڵوەشێنەری DNase بکرێت بەڵێ قوتابیان خۆش و پرسیارەکەشمان هەیە دەربارەی هەر تازە شەرحمان کرد لەوانەیە خانەکانی S بتوانێت R بگۆڕێت کەواتە خانەکانی S دەتوانێت R بگۆڕێت بۆ توندڕەو لە چ کاتێکدا قوتابیانی خۆشەویست کاتێک تێکەڵ بە ئەنزیمی هەڵوەشێنەری proteinase و هەروەها تێکەڵ بە ئەنزیمی هەڵوەشێنەری RNase کەواتە ئەم دوو حاڵەتە کاتێ ئەو دوو ئەنزیمەمان بەکارینا S ەکە توانی R ەکە بگۆڕێت بەڵام کاتێ DNase مان بەکارینات S ەکە نەیتوانی R ەکە بگۆڕێت. دێنە سەر تاقیکردنەوەی سێیەم قوتابیانی خۆشەویست ئەویش چ بوو؟ ئەو بەڵگانەی کە دەسەلمێنن DNA مادەی بۆماوەییە لە ڤایرۆس واتە لە خۆرکەکان. کەواتە قوتابیانی خۆشەویست لە تاقیکردنەوەی یەکەم گریڤس سەلماندمان کە DNA دەتوانێت بگوازێتەوە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە. لە تاقیکردنەوەی دووەمدا سەلماندمان کە DNA مادەی بۆماوەییە لە بەکتریادا. ئاڤری سەلماندی. و تاقیکردنەوەی سێیەم، تاقیکردنەوەکانی هێرشی و چەیسە ئەم دوو زانایە بوون کە لە ساڵی 1952 هەردوو لێکۆڵەرێکی ئەمریکی بە ناوی مارسڵ چەیس and ئەلفرێد هێرسی واتە هێرسی و چەیس تاقیکردنەوەکیان ئەنجامدا بۆ زانینی ئەوەی کە ئایا DNA یان پرۆتین بۆ ماوە مادەیە لە ڤایرۆسەکان چونکە هەموومان دەزانین ڤایرۆس ڤایرۆس بە زیندوو دانانرێت چونکە ناتوانێت دەرەوەی لەشی زیندەوەراندا گەشە بکات زۆر بێت تەنها لەناو خانە دەتوانێت زۆر بێت ئەو ڤایرۆسیش پێکهاتەکەی پێکهاتەی لە چێ لە DNA و هەروە پرۆتینەکان کاتێک کە ئەم ڤایرۆسانە پەلاماری بەکتریاکان دەن پەلاماری خانەکان دەن سیفەتە بۆماوەکان دەگوازنەوە بۆ خانەکان کاتێ لێرەدا هێرشی و چەیس بۆ ئەوەی بزانن ئایا ئایا کە ئەم ڤایرۆسە سیفەتێکی بۆماوەی دەگوازێتەوە بۆ خانەیەکی دیکە یعنی دەگوازێتەوە ئایا DNA ەکەی بەرپرسیارە یان پرۆتینەکە بەرپرسیارە کە ڤایرۆسەکان دەگوازنەوە کاتێک دەچنە ناو خانەی بەکتریاوە و ڤایرۆسەکانیش لێرانە بەکتریا خۆرکەمان هەیە ئەو ڤایرۆسانەن کە تووشی بەکتریا دەبن و دەیکەن بە شوێنی زیادکردنی ژمارەی خۆیان پاشان بەکتریاکە لەناو دەبن و و لە بەرگی پرۆتین و RNA پێکهاتیە بەڵێ قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و سەیرێکی ڤایرۆسی بەکتریای خۆرکەی برایی بکەین واتە. پاڵاوتە لێرە تەماشا دەکەین لە دوو بەشی پاڵاوتەی بەکتریا واتە ئەمە پاڵاوتەیە ئەمە ڤایرۆسە پێ دەرێن بەکتریا خۆرکە یاخۆ خۆرکەی پێ دەرێن بەکتریا خۆرکە کە جۆرێک تووشی بەکتریای E. coli دەبێت ئەمە ڤایرۆسەکەی ئەم ڤایرۆسە لە ڕووی پێکهاتەی بۆماوەیی پێکهاتێ لە چ لە بەرگێکی پرۆتینی بەرگی پرۆتینی پێکهاتیە قوتابانی خۆشەویست و هەروەها مادەی بۆماوەیەکەشی گوتمان چیە ئەمەش DNA کەیە کەواتە کاتێک کە ئەم ڤایرۆسە پەلاماری بەکتریاکان دەدات بۆ نمونە بەکتریایەکی E. coli یە کە پەلاماری دات مادەی بۆماوەیەکەی دەخاتە ناو ئەم بەکتریایە ئەمە بەکتریایەکی E. coli یە ئەم زانایانە هێرشی و چەیس ویستیان بسەلمێن ئایا ئەو مادەیەی کە لە ڤایرۆسەکان دەگوازێتەوە بۆ ناو خانەکان ئایا بەرپرسی با بڵێن گواستنەوەی سیفەتەکانە ئایا DNA یە یان پرۆتینە هەستان تاقیکردنەوەکیان ئەنجامدا بۆ ئەوەی بزانن ئایا DNA مادەی بۆماوەیە لە ڤایرۆس یان پرۆتینەکان مادەی بۆماوەینە لە ڤایرۆسەکاندا بەڵێ دێنە سەر تاقیکردنەوەکان قوتابیانی خۆشەویست تاقیکردنەوەکانی هێرشی و چەیس هەنگاوەکانی هەنگاوەکانی تاقیکردنەوەی هێرشی و چەیس بەرەنجامەکانی ڕوون دەکەینەوە. یەعنی لە ئەنجامی تاقیکردنەوەکاندا هێرشی و چەیس بە باسی دەکەین سەلماندیان کە DNA مادەی بۆماوییە لە ڤایرۆسەکان کاتێک کە ڤایرۆسەکان دەیگوازنەوە یاخود کاتێک کە ڤایرۆسەکان پەلاماری خانەکان دەدەن ئەم مادە بۆماوەیە لە ڤایرۆسەکە دەگوازێتەوە بۆ خانەکە بەمەش ڤایرۆسەکان خانەکە دەکەنە سەر شوێنی دەیکەنە شوێنی زۆربوونی خۆیان چونکە ڤایرۆس هەروەکو باسمان کرد لە دەرەوەی خانە توانای زۆربوونی نییە کاتێک کە دەچێتە ناو خانە دەچێتە ناو خانەی دەتوانین بڵێن ئەنزیمەکان و پرۆتینەکانی ناوخانە بەکاردێنێت بۆ ئەوەی خۆی لە ناو خانەکەدا دووهێن بکات و ژمارەیان زیاد کات کەواتە بابەتی ئێستامان ئەوەیە کە ما هێرشی و چەیس دەیسەلمێنن ئایا ئەم ڤایرۆسە کە دەتوانێت ناو خانەکاندا خۆی زۆر بکاتن ئایا ئەو بۆ ماوە مادەی کە دەگوازێتەوە لە ڤایرۆسەکەەوە بۆ خانەکە ئایا پرۆتینە یاخۆ DNA ەکەیە. کەواتە مەبەستی ئێستامان زانینی سەلماندنی ئەوەیە کە DNA بۆ ماوەمادەیە لە ڤایرۆس یان پرۆتینەکان بۆ ماوەمادە لە ڤایرۆس. لە سەرەتادا ئەم زانایە هەستا چی کرد؟ قوتابیانی خۆشەویست هێرشی و چەیس هاوتای تیشکاوەریان بەکارهێنا. تاقیکردنەوەی یەکەم هاوتای تیشکاوەریان بەکارهێنا. هاوتای تیشکاوەری مادەیەکی تیشکدەرە، مشعە، واتە دەبریسکێتەوە، واتە دەبریقێتەوە. بۆ چێ؟ بۆ هەر یەکە لەو دوو مادەیە کە باسمان کرد لە پرۆتینەکان زائیدەن بۆ چ؟ زائیدەن DNA ەکەی. لە سەرەتادا بۆ جیاکردنەوەی، کەواتە ئەمە زۆر زۆر گرینگە، هێرشی و چەیس هاوتای تیشکاوەریان بەکارهێنا بۆ چ قوتابیانی خۆشەویست؟ بۆ جیاکردنەوەی هەریەکە لە DNA و هەروەها لە RNA پرۆتینەکە. ئەگەر بێت و سەیرکەین قوتابیانی خۆشەویست لێرانە وێنەی پاڵەوتەی بەکتریامان وەرگرت لێرانە ئەگەر بێت و پاڵەوتەکەی سەیرکەین و دووبارە وێنەی بکێشینەوە ئەمە ئەمە بۆ نمونە ڤایرۆسەکەیە هەروەکو سەلماندان کە ڤایرۆسەکە لە دوو شتی زۆر زۆر گرنگ پێکاتە یەکیان DNA یەکیان بەرگی پرۆتینیە بەرگی پرۆتینی هەر یەکە بەجیا هاوتای تیشکاوەریان بۆ بەکارهێنا قوتابیانی خۆشەویست لێرانە هاوتایەکی تیشکاوەری واتە تیشکدەریان بەکارهێنا بۆ DNA ەکە لەگەر RNA ەکە لەسەر تەتە بۆ بەرگە پرۆتینەکە گۆگردیدی 35 یان بەکارهێنا واتە هاوتای تیشکاوەری گۆگردیدی 35 یان بکەنەوە واتە ڕەنگێکیان پێدا بۆ نمونە ڕەنگێکی سووریان پێ بەخشی بۆی جیای بکەنەوە کەواتە هێرشی و چەیس هاوتای تیشکاوەریان بەکارهێنا بۆ جیاکردنەوە هەریەکە لە بەرگە پرۆتینەکە لەگەر DNA ەکە بە دوو ڕەنگی جیاواز یەکیان گۆگردی تیشکاوەریان بەکارهێنا چونکە گۆگردەکە لەگەر پرۆتینەکە کارلێک ڕەنگێکی تایبەتی خۆی دەبریشێتەوە بە ڕەنگێکی جیاواز گۆگردی تیشکاوەری SC پێنجیان بەکارهێنا بۆ چ بۆ بەرگە پرۆتینەکە بەڵام بۆ DNA ەکە چیان بەکارهێنا قوتابیانی خۆشەویست ئەمە زۆر زۆر گرینگە فۆسفۆری تیشکاوەری 32 ئاگات لێ بێ قوتابیانی خۆشەویست ها فۆسفۆری تیشکاوەری 32 32 واتە بۆ DNA بەڵام 35ەکە بۆ چیە بۆ بەرگی ڤایرۆسەکە واتە بۆ پرۆتین کەواتە هاوتای تیشکاوەری فۆسفۆری تیشکاوەری سیودیان بۆ DNA ەکە و هەروەها گۆگردی تیشکاوەرشیان بۆ بەرگی پرۆتینەکە بەکارهێنا بەجیا پاشان پاشان هەریەکە بەجیا سەیرکەن نووسرایتەوە بەکارهێنا لە دوایدا وازیان لە هەردوو ڤایرۆسەکە هینا واتە دوو ڤایرۆسی هینا دوو ڤایرۆسی هینا یەکیان گۆگردی تیشکاوەری بۆ بەرکە بەکارهێنا یەکیان فۆسفۆری تیشکاوەری بۆ DNA ەکە بەکارهێنا پاشان هەریەکە بە جیا تووشی چیان کرد تووشی بەکتریای E. coli یان کرد قوتابیانی خۆشەویست بەکتریای E. coli بەکتریایەکی سوودبەخشە لە لەشی ئینساندا هەیە لە لەشی مرۆڤدا هەیە بەتایبەتی یارمەتی کرداری هەرس دەدات بەکتریا چمانەیە بەکتریای E. coli ئەم بەکتریا ناو ڕیخۆڵە باریکەدا هەیە بەکتریایەکی سوودبەخشە لە لەشی مرۆڤدا ئەم ڤایرۆسە پەلاماری ئەو بەکتریا دەدات لە ناوی دەبات لە ناو بەکتریا ژمارەی خانەکانی ڤایرۆسەکان زۆر دەکەن ئەم زانایە هەستا چی کرد دوو گیراوە هینا. دوو شوشەی هینا هەر یەکە بە جیا بەکتریا و وەروە پاڵاوتەی جیای تێدا بوو. لە سەرەتادا بزانین چی کرد. بێینەوە سەر شاشەکەی. هەردووکی بەڵێ قوتابیانی خۆشەویست ئەگەر تەماشاکەینێ لێرانە کەواتە گوتمان دوو گیراوەی هینا قوتابیانی خۆشەویست لێرانە دوو گیراوەی هینا گیراوەی یەکەمیان ئەگەر بێت تەماشاکەی tube ەکەیە ئەمە tube ی یەکەمە ئەوەش tube ی دووەمە ئەمە tube ەکە لە تاقیگەدا بەکاردێت بۆ لێکۆڵینەوەکاندا دووبارە بینەوە سەر شاشەکەی بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دوو tube مان بەکارینە دوو گیراوە هینا دوو گیراوینە هەر یەکە لێرانە بەکتریاکان ڤایرۆسەکانی تێدایە ئەمانە ڤایرۆسەکانە ئەمانە چنە ئەمانە ڤایرۆسە ڤایرۆس کەواتە پێشی دەنێن خۆرکە خۆرکە وهروها لە خوارەوەش بەکتریاکانی تێدایە قوتابیانی خۆشەویست ئەمەش بەکتریاکەیە ئەمە چیە؟ ئەمە بەکتریای E. coli یە. کەواتە بەکتریای E. coli لە هەردووکیاندا هەیە. بە هەمان شت ئەمەش E. coli. کەواتە لە هەردوو گیراوەکەدا هەیە. بۆ ڤایرۆسی ئێرانە، قوتابیانی خۆشەویست، هەر وەکو باسمان کرد، بۆ ڤایرۆسەکەی ئێرانە گۆگردیدی تیشکاوەری ئێسی 35 ی بەکارهێنا، بەڵام بۆ ئەم ڤایرۆسە فۆسفۆری تیشکاوەری 32 ی بەکارهێنا. پاش ئەوەی هەردووکی بەکارهێنا، هەریەکە بە جیا تووشی بەکتریاکەی کرد. یەعنی ئەمەی توشی ئەو بەکتریا کرد ئەمەش توشی ئەو بەکتریا کرد واتە هەردووکیان کاریگەریان لەسەر بەکتریاکەدا دەبێت لە هەنگاوی دووەمدا هەنگاوی دووەمدا قوتابیانی خۆشەویست چی بەکاری نا کاتێک کە ئەم ڤایرۆسە پەلاماری ئەو بەکتریا دەدات پاشان ئەو ڤایرۆسە پەلاماری ئەو بەکتریا هەستا لە هەنگاوی دووەمدا ئامێرێکی بەکاری نا بە ئامێری blender واتە تێکەڵکەر واتە هۆد و گیراوەکە جیاز هاوێشتە سەر جیازەکی ئەم blender ە بەکاردێت blender قوتابیانی خۆشەویست ئاگادار بە وەکو کۆدێک لە خۆت لەبەرکە تێکەڵکەر تێکەڵکەرەکەی بەکارینا بۆ لابردنی چ بۆ لابردنی بەرگی ڤایرۆسەکان ئاگادار بە قوتابیانی خۆشەویست بۆ لابردنی بەرگی ڤایرۆسەکانە غەڵەت نەکەی لەگەر هەنگاوی سێم کەواتە بەرگی خۆرکەکان واتە بەرگی ڤایرۆسەکانی لە بەکتریاکە لابرد سەیکەن تەماشاکەی بەکارهێنانی تێکەڵکەڵ بۆ لابردنی بەرگی ڤایرۆسەکان لەسەر ڕووی بەکتریاکە کەواتە ئەم بەرگی ڤایرۆسانەی ئەم بەرگی ڤایرۆسانەی لەسەر بەکتریاکە لابرد بەهۆی چیەوە بەهۆی ئامێرێکەوە دەبێت ئەویش پێی دەنچێ blender واتە تێکەڵکەر وەکو mixer ێک وایە جیا کردەوە هەنگاوی دوو بەڵام لە هەنگاوی سێیەمدا هەنگاوی سێیەم کە زۆر زۆر گرنگە ئامێری centrifuge ی بەکارهێنا قوتابیانی خۆشەویست لە هەنگاوی سێیەمدا بەکارهێنانی ئامێری centrifuge ە ئەم centrifuge ە واتە بۆ جیاکردنەوەی ڤایرۆسەکانە واتە چ خۆرگەکان واتە ڤایرۆسە سووکەکان واتە خۆرکەکان لە چێ؟ لە بەکتریا قورسەکان. واتە بۆ جیاکردنەوەی تەواوی ڤایرۆسەکەیە لە بەکتریاکە. کەواتە هەنگاوی دووەم و هەنگاوی سێیەم قوتابیانی خۆشەویست تێکەڵ نەکەن. بەکارهێنانی blender واتە تێکەڵکەر تێکەڵکەر بۆ لابردنی بەرگی ڤایرۆسەکەیە ها بەرگی ڤایرۆسەکە تێکەڵکەر ئەو دووانە لێک دەچن. بەڵام ئامێری centrifuge ی بەکارهێنا بۆ جیاکردنەوەی چ؟ بۆ جیاکردنەوەی تەواوی ڤایرۆسەکە لە چ؟ لە بەکتریاکە. بەڵێ بینیان هەریەکە لە DNA ی ڤایرۆسەکە و کەمێک لە کۆتاییدا لە هەنگاوی چوارەمدا سەیرکەن کە زۆر زۆر گرنگە بێنەوە سەر شاشەکە لە هەنگاوی چوارەمدا هەندێک گەورەکەینەوە سەیرکەن قوتابیانی خۆشەویست ئێرە زۆر زۆر گرنگە بابەتەکان لێرانە یەکلایی دەکرێنەوە لە ئەنجامەکان و بەرەنجامەکان لە ئەنجامەکاندا دوایەوەی کە ئامێری centrifuge ی بەکارهێنا بینیم گۆگردی تیشکاوەری، سەیرکە قوتابیانی خۆشەویست، گۆگردی تیشکاوەری ئێسی 35، کەواتە لێرانە ئێسی 35 لەسەرەوە ئەوە بەکتریاکەیە، ئەوە چیە قوتابیانی خۆشەویست، ئەوە بەکتریای E. coli ەکەیە، بەکتریای E. coli قورسە لە ژێرەوەی گیراوەکەیدا هەیە، بەڵام بینی بینی گۆگردی تیشکاوەری دیتی لە سەرەوەی گیراوەکە واتە لە بەشی سەرەوەدا دەبریشکێتەوە واتە دەبریقێتەوە، کەواتە ئەوە بەڵگەیە لەوەی کە گۆگردی تیشکاوەری لە بۆ پرۆتینەکەی بەکارهێنا، ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە پرۆتین بۆ ماوە مادە نییە لە ڤایرۆسەکە، بۆ؟ چونکە پرۆتینەکە، گۆگردەکە نەچۆتە ناو بەکتریاکە، کەواتە لێرەنا پرۆتین بۆ ماوە مادە نییە لە ڤایرۆس. بەڵام تاقیکردنەوەکەی تر بەشی دووەم تەماشاکەنێ بینی کە ئەمە بەکتریای E. coli ە قوتابیان، بەکتریای E. coli قورسە لە بەشی ژێرەوەی گیراوەکەیدایە، بینی بریسکانەوە ئەگەر بێت و سەیکەن لێرانە تەماشاکەی دەبریقێتەوە واتە شەوق دەداتەوە. سوورەکە، کەواتە ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی کە فۆسفۆری تیشکاوەری یاخود تیشکدەری پی 32 چۆتە ناو خانەی بەکتریاکە، کەواتە بەڵگەیە لەسەر ئەوەی کە DNA مادەی بۆماوەییە لە ڤایرۆسەکان، کەواتە ئەمە پێمان دەڵێ بەکارهێنانی centrifuge بوو بۆ جیاکردنەوەی چ بوو؟ بەکتریا قورسەکان بوو لە بەکتریا، کەواتە DNA مادەی بۆماوەیە لە بەکتریا، کەواتە هێرشی و چەیس چۆن سەلماندیان کە DNA مادەی بۆماوەی لە بەکتریا بوونی فۆسفۆری تیشکاوەری لە ناو خانەی بەکتریاکەیە لە بەشی ژێرەوەی واتە بەشی خوارەوەی گیراوەکە کە ئەوە دەیسەلمێنن کە DNA مادەی بۆماوەیە لە ڤایرۆسەکە. ئەمە دەربارەی پێکهات تاقیکردنەوەکانی. ئاڤری دێنە سەر سەر پرسیارێک قوتابیانی خۆشەویست چۆن تاقیکردنەوەکانی هێرشی و چەیس بۆ بەڵگەی ئەوەی کە DNA مادەی بۆ ماوە لە ڤایرۆسەکان کە تازە باسمان کرد دەرکەوتنی فۆسفۆری تیشکاوەری لە بەشی خوارەوەی گیراوەکە واتە بوونی لەناو بەکتریاکە کە بریسکایە واتە شەوقی دایە بەڵگە بوو کە لە بۆ نمونە DNA مادەی بۆ ماوەیە لە ڤایرۆسەکاندا بەڵێ ئەمەش سەیرکەن پرسیارێکی وزاری و ساڵەکاتەوە لەم وێنەیەدا سەیرکەن قوتابیانی خۆشەویست ئەو پرسیارە دەرەجەی هێرشی و چەیس بە کام ئەنجام گەیشتنە ئەو بەرەنجامەی کە پرۆتین بوادەی بۆماوەیی نییە قوتابیان خۆشەویست ئاگا لێبێ ئەم پرسیارە پرسیارێکی negative ە پرسیارێکی نەرێنیە زۆر جارەیە دێتەوە یعنی کام لەم تەجروبانە لەم وێنانە کە دەیوێنن کە پرۆتین بۆ ماوە مادە نییە لە ڤایرۆسەکاندا تەمەشاکەیە هەنگاوی دووەم بۆ چونکە لە هەنگاوی دووەمدا لێرانە گۆگردی 35 لە بەشی سەرەوەدا بیسکایەوە کەواتە ئەمە B دەیسەلمێنێت کە پرۆتین مادەی بۆ ماوەی نییە لە بەکتریادا بەڵام A دەیسەلمێنێت کە DNA مادەی بۆ ماوەیە لە عەفوەن لە ڤایرۆسەکەدا کەواتە ئەم پرسیارانەمان هەیە پرسیارێکان کام لەمانە ڕاستە دەربارەی هێرسی و چەیس هێرسی و چەیس هێرسی و چەیس سەلماندیان کە DNA مادەی بۆماوەییە لە ڤایرۆسەکاندا. پرۆتین مادەی بۆماوەییە لە بەکتریادا. نەخێر، لە بەکتریا خۆرکە. پرۆتین، نەخێر، پرۆتین مادەی بۆماوەی نییە لە بەکتریادا چونکە لە بەشی سەرەوە بوو. وە هەروەها C، پرۆتینی تیشکدەری S 35 ی بینی لە ناو خانەی بەکتریا. نەخێر، گۆگردەکە لە بەشی سەرەوە بەجیما، کەواتە پرۆتینیش مادەی بۆماوەی نیە، واتە پرۆتینی تیشکدەر گۆگردی دی 35 نەبینی لە ناو خانەی بەکتریا دەکە بەڵکو لە سەرەوە بینی. بەڵام فۆسفۆری تیشکاوەری فۆسفۆری تیشکاوەری 32 نەچۆتە ناو خانەی بەکتریادا. لە وەڵامدا دەلێن نەخێر فۆسفۆری تیشکاوەری چووە ناو خانەی بەکتریاکە بۆیە لە بەشی ژێرەوە بیخەرە. کەواتە وەڵامی ڕاست DNA مادەی بۆماوەییە لە بەکتریاخۆرکە. بۆ؟ چونکە فۆسفۆری تیشکاوەری بینی بوو لەناو خانەی بەکتریادا. ئەمە چەند پرسیارێک بوو دەربارەی تاقیکردنەوەکانی هێرسی و چەیس و پرسیارێک کەشمان هەیە قوتابیانی خۆشەویست کە ساڵی 2018 هاتەوە چی وا هێرسی و چەیسی کرد کە بگەنە ئەو بەرەنجامەی کە DNA مادەی بۆماوەییە لە ئەنجامدا وەڵامی ڕاستەکە کە دیارە بوونی فۆسفۆری تیشکاوەری لەناو خانەی بەکتریا و هەروەها گۆگردیدی با بڵێین تیشکاوەری لە دەرەوەی خانەی بەکتریاکەدا. بەڵێ. هەموو ئەو هەنگاوانەی کە باسمان کرد قوتابیانی خۆشەویست ئەو دەربار و پرسیارەشکەشمان هەیە ئاخر پرسیارمان هەیە دەربارەی تاقیکردنەوەکانی هێرشی و چەیسی دەڵێ کام لەمانە بۆ هەنگاوەکانی تاقیکردنەوەکانی هێرشی و چەیس ناڕاستە واتە هەڵەیە قوتابیانی خۆشەویست ئاگاتان لێ زۆر لە پرسیارەکانی وزاری پرسیاری نەرێنی واتە negative دێتەوە کەواتە پرسیارەکان زۆر بە وردی بخوێنەوە هەتا ئاخر پیت لێرە دەرێ کام لەمانەی خوارەوە ناڕاستە واتە هەڵەیە کە دەرێم ناڕاستە واتە چی دەوێ واتە هەڵەیە ئاگادار بە گۆگردی تیشکاوەری S 35 و فۆسفۆری تیشکاوەری 32 یان بەکارهێنا بۆ جیاکردنەوەی پرۆتین و هەروەها DNA بەڵێ لە تاقیکردنەوەکانی هێرشی و چێس هەردووکیان بەکارهێنا بۆ جیاکردنەوەی پرۆتین DNA کەواتە ئەوە ڕاستە بەڵام ئەمە ناڕاستمان دەوێ تێکەڵەکە تێکەڵکەریان بەکارهێنا واتە blender بۆ چ؟ بۆ جیاکردنەوەی خۆرکەکان قوتابیان خۆشی تازە تێبینێکم دانێ وەکو کۆدێک بۆ خۆتان بیزانن ئاگادار بن لێرانە تێکەڵکەریان بەکارهێنا تێکەڵکەر تازە پێم گوتن گوتمان تێکەڵکەر بۆ لابردنی بەرگی ڤایرۆسەکانە و centrifuges بۆ جیاکردنەوەی ڤایرۆسەکەیە ها centrifuge واتە جیاکردنەوە بەڵام تێکەڵکەر بۆ لابردنی بەرگی ڤایرۆسەکانە دەرێ بۆ جیاکردنەوە نەخێر بۆ جیاکردنەوە نەبوو کەواتە ئەوەش هەڵەیە ئامێری centrifuge یان بەکارهێنا بۆ لابردن نەخێر قوتابیانی خۆش ئەم پرسیارە پێچەوانە یەکتریە کەواتە ئەمەش هەڵەیە کەواتە وەڵامی هەڵە دەبتە چ دەبتە B و C بەڵێ قوتابیانی خۆشەویست لە ئەنجامی ئەو بەڵگانەی کە باسمان کرد لەم سێ تاقیکردنەوەدا سەلماندیان کە DNA بۆ ماوە مادەیە لە زیندەوەراندا. گریڤز سەلماندی کە بۆ ماوە مادەی توانای گواستنەوەی لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە، بەڵام تاقیکردنەوەکانی ئاڤەری سەلماندیان کە DNA بۆ ماوە مادەیە لە بەکتریا و تاقیکردنەوەکانی هێرشی و چەیس کە زۆر زۆر گرنگ بوو سەلماندیان کە DNA مادەی بۆماوەیە لە ڤایرۆسەکاندا. بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک، هیوای تەندروستی و لەشساغی و سەلامەتی بۆ هەموو لایەک دەخوازین.